ئەی نیشتیمان. ئەی نیشتیمان دڵ شکاوی دڵ هەڵقرچاو. دیسان هاواری منداڵ و فرمێسکی پیاوی کێو ئاسا گوێی تاساندین. ئەی نیشتیمان خۆزگە ڕۆژێک تۆ لە شایی و زەماوەندا فانی ئەبوویت. خۆزگە ڕۆژێک لەسەر چۆپی و لە ئاهەنگی بووکێنیتدا دڵخۆش ئەبوویت. ئەوەتەی من تۆ ئەناسم برینداری. لەو کاتەوەی هاوار و ژان لە دایک بووە بە ئازاری. بارتەقای زەمین و ئاسمان گرفتاری. لە ڕۆژانی قات و قڕی و شەڕ و ئاشووبی دوژمندا تۆ ئەنفال و شەهیدەبیت. ئەوا ئەمڕۆش ناڵەی پیرە پیاوی بێ حاڵ. خوشک و برای لێکدابڕاو. دایە حاجی ماڵ ئاوبراو. دایکی تەزیو لە ژێر شەپۆلی باران و گوژمی لافاو، لەگەڵ نەعرەتەی سروشت و گرمەی ئاسمان، ناڵەی زەوی، تۆش نغرۆ بوویت و دەلەرزی. بۆ زامی تۆ گەلێک دڵ پڕ لە ئازار و گەلێک چاوان پڕ لە ئەسرین ئەشکەڕێژن. ئەی نیشتیمان دەمێک ساڵە ڕۆڵە و بەشێک لە گیانی تۆ بە وشکانی و بە ڕووبارا کۆچ دەکەن و بەرەو خواروو جێمان دێڵن. هێندە جەستەت بریندارە شوێن تیرێک نەماوە بۆ پێکان. هێندە ڕۆحت تاسێنراوە وەختە هەناسەت بوەستێ لە ئێش و ژان. بەڵام تۆ بێ هیوا مەبە ئەی نیشتیمان ئەوە هەموو دەستی ئێمە دەستی تۆیە. ئەوە هێزی مرۆڤدۆستان ساڕێژکەرە بۆ ئەم سوێیە. سەر هەڵبڕە و بزەی ڕوخسارت نیشاندە. برا و خوشکانت ببینە پۆل پۆل لە شار و لادێوە، لە باکوور و باشوورەوە، لە ڕۆژهەڵات و ڕۆژئاوای وڵاتەوە. هەموویان بە ڕۆح و بە دڵ، بە سەروەت و سامان و ماڵ، بە نزای کوڵی سەر بەرماڵ، دار و نەدار وەک پوورە هەنگی شڵەژاو دەستت دەگرن، دەبنە گۆچان، دەبنە هێزی ئەژنۆ و قاچی هەڵکوڕماوت، دەبنە هێز و گڕ و تینی تاسێنراوت، بە تیمار و ساڕێژکەری ئەم برینە قووڵی جەستەت. تۆ ئاسوودە بە نیشتیمان، چاوی گەشی ئاسۆت ببڕە ڕۆڵەی بە جەرگ، هاوزمان و هاوئاین و هاونیشتیمان. ئەم برینەش کۆتایی دێت، ئەم هاوارەش ئەبڕێتەوە. گوێڕادێرە ئەی نیشتیمان چەند بریندارانە ئەدوێم، بەڵام بە ئومێد و هیوا. بە ڕوانینە تیشکی خۆر و ئاسۆی گەشی ئایندەوە. ئیدی تۆ بێلانە و بێ ماڵ، بێ جێگە و حاڵ جێ ناهێڵین. رێگە نادەین وەی شوومی تاڵ. ئێش و ئازار و مەینەتی تۆ تەنها کات، بتکات بە شاری کۆنەساڵ. رێگە نادەین وەی شوومی تاڵ. ئێش و ئازار و مەینەتی تۆ تەنها کات، بتکات بە شاری کۆنەساڵ.